زۆرمان. بەینت لەگەڵ فۆتۆیا چۆنە؟ من باشم خۆی عادەتەن ئێستا مرۆڤی ئەم سەردەمە مۆبایل وای لێ کردوین هەموومان حەزمان لە فۆتۆیە بەڵام فۆتۆ بە دیوێکی professional ە پێم وابێ جیاوازترە ئاری. چۆنە هەندێک فۆتۆی جوان بگری؟ بێگومان بە دڵی منە. ئەگەر فۆتۆگرافەرەکەشت لێزان بێت ئەوە خۆشترە. ئەی تەبعەن. وەکو ئەو میوانەی کە ئەمڕۆ لامانە هەم لە بواری modeling ا دەستێکی باڵای هەیە هەم لە بواری سروشت و چرکاندن و چرکەساتەکانی ژیانە هەر بە هەمان شێوە. بە تایبەت ئەمڕۆ ئەبێ بۆ تۆش وای لێ بکات کە تایبەت من ئەمڕۆ لە بەردەم ئەو فۆتۆگرافەرەمانە وەستم هەڵەسمە پێوە ئیتر خۆ خۆی ئەبێ شێوازی وەستان و ئەوانەشم پێ بڵێ ئەم ڕۆژی لە دایک بوونە ئەمڕۆ هەر ئەو فۆتۆانەی کە ئەو فۆتۆگرافەرە بۆمان یەچرکێنێت هەر ئەوەش بڵاوەکەینەوە. بەڵام بێ دڵی منیش ناکات تەبعەن منیش هەر تێخەم فۆتۆیانە. لەگەڵ هاوکارم سەحەریشە جا لە ئێستەوە دەستی پێ کردووە پێم وابێ خەریکی setting ی کامێرەکەیەتی ئەو جیاوازیە بەوەی بزانین هاوکارم سەحەر باسی کرد وتی ئێستا مۆبایلەکانمان جێگەی کامێرەی فۆتۆگرافی بۆ گرتوینەتەوە بەڵام هیچ کاتێک مۆبایل بە دیوە professional ەکەی ئێمە ڕەنگە هەر بەکاری نەیەنین تەنها ئەوە بێ کە ئەیخەینە سەر mode ی کامێرەکە و دەسەگرین کۆمەڵە فلتەر بەکارهێنن. کۆمەڵە فلتەر بەکارین بەڵام فۆتۆگرافەری professional بەوە جیاکرێتەوە کە لە ڕێی مۆبایل کامێرەکەیەوە setting و واتە دەست بە هەندێک با بڵێن بەرنامجی تایبەتی هەیە دەستکاریەکات ئەزانێ بۆ ئەم شوێنە ڕووناکی چەندی پێویستە، ئەزانێ ڕووناکی پێویستە فلاشی ئەوێ یان ناوێت، بۆی بە زمانێک قسە ئەکەم بۆی هەموومان لێمان تێبگەن، یانی ئەوانەی کە دانیشتوون لێمان تێگەن. لەبەرئەوە خاتوو ئاسیا خەسرەو فۆتۆگرافەر لە ستۆدیۆی ڕۆژێکی نوێ ئامادەیە. خاتوو ئاسیا بەخێر بێیت. لەگەڵ کامێراکەشی لەگەڵ کامێراکەشی زۆر بەخێر بێیت. بەخێر بێیت سەرچاو. با دانەنیشین هەندە فۆتۆ بگرین ئینجا دانیشن تۆ ئەڵێی چی؟ بەڵام ئەبێ پێمان بڵێی چۆن بوەستین تەبعەن تۆ بیرۆکەی بۆ نمونە ئیستا هەردووکمان بوەستین یان بە تاک تاک؟ بە دڵی خۆتان ئەگەر حەزەکەی بە یەکەوە بوەستن. دەی با فۆتۆیەکمان با هەردووکمان بە یەکەوە بین. چۆن بوەستین؟ بە دڵی خۆمان؟ بە دڵی خۆتان حەزەکەی. حازر بن. تاک تاکیش ئەگەر ئەوەستن. ها من ئەمڕۆ وتم هینە جەژنی لەدایکبوونە زۆر سوپاس هەندێک با بزانم بەس پێم بڵێ یانی بۆ ڕۆژی لەدایکبوون ئێوە عادەتەن بۆ کەسانی کە فۆتۆکانیان بۆ گرن پێیان ئەڵێن چی؟ بۆیە هاتوومەتە ئێرە بۆیە ڕووناکیەکەش زۆر زۆر باش بێت پێم وابێت ئێ. ئەتوانی چاکەتەکەت داخەیت یاخود ئەو قەچەیە؟ ئەمە چاکەتم داخست باشە ئەمانە بە ئەو کەسانە ئەڵێن کە فۆتۆیان بۆ ئەگرن ئێ سەحەر گیان نە پرسیارەکەت هەبوو بیکە چونکە زۆری کاری ئەمانیش لە کاتی ئاهەنگی لەدایکبوونەکانە چەند ڕۆژە پێشەوەش وێنەکان ئەگرن و بۆ نمونە ئەمڕۆ بڵاویەکەنەوە بەس من ئەمڕۆ شانسم هەبوو ئەمڕۆش بڵاویەکەمەوە. ئەمڕۆ وێنەکان ئەگرم و بینەرانیشمان ئەیبینن. جا ئێستا تۆ وێنەی خۆتۆ بە دڵی خۆت بڵێ کە حەزت بە چییە. من مۆدێلەکەم تۆ پرسیار کە بە دڵی خۆم. ئەتوانی دەستت کەیتە گیرفانت. ئەمە؟ بەڵێ. ئێ. بە چاکەتەکەت ئەمەی ڕێکەیتەوە. باشە ئاوها؟ ئاوا. ئێ. ئەم دەستەی ترم بە دڵی خۆم؟ ئەو دەستەی تریشیانت بە دڵی خۆت. سەیری کامێراکە مات مەبە. سەیری چی نەکەم؟ وتم سەیری کامێراکە. ئاه okay. باشە. زەردەخەنەیەکە کاک ئاری. بۆ زەردەخەنە چی پێڵێن؟ کە بێکێک بڵێ پێ بکەنەوە تاوە بۆی دانە دەرکەوێ. سێویان ئەوە جاران ئەیان بڵێ سێو دانەکان دەرەکەو. سێو. حەزەکەین جاریان چاکەتەکە کەرەوە. باشە. یەک دەستیانت بە چاکەتەکەتەوە گرە. ئاوا. بەڵێ. ئەو دەستیانت. وازانم سەعاتەکەشت با دەرکەوێ. ئێ سەعاتەکەشم با دەرکەوێ. تەرکیزەکان ئەبێ لە کاتی وێنەگرتنەوە. ئەو ئاکارانەش پێم وڵا لەو فۆتۆیانەشە زۆرە. ئێ وا بکەم؟ بەڵێ. ئەم دەستیانت دانێ. لەسەر لا بوەستە. ئاوا. سەیرکەرەوە. ئاری ئەمڕۆ بە جارێ بۆ تۆ بوو بە ڕۆژێکی تایبەت. وانیە تخوا؟ وێنە ئەوە surprise ەکە بوو. دەست خۆش خاتوو ئاسیا. ئێستا سەرەی منە من بوەستم بەڵام ئەبێ بە منیش بڵێی چۆن بوو. بەسەر چاو. لەسەر لا تۆش بوەستە. بۆ کوڕ و کچ جیاوازە شێوازی وەستان؟ بەڵێ شێوازی وەستانی کچ لەگەڵ کوڕا جیاوازە. با من سەیرێکی دەستیشی بکەم بزانم. جا عادەتەن کوڕان کە ئەوەستن دەست بە چاکەتەکەیانەوە ئەگرن یان دەست ئەخەنە گیرفانی پانتۆڵەکەیان، کچ بەم شێوەیە لەوانەیە نەبێت مۆدێلی جیاوازتری هەبێت. شێوازی کچان جیاوازە هەنێ حەرەکە هەیە بۆ کچان زیاترە وەک لە کوڕان چونکە حەرەکەی کوڕەکان کەمترە. کاتە ئێمە شانسی خۆمانە. ئەی کچانی جوانتر دەرەکەون لە کامێرایە ئەوەش هەیە. زیاتریش کچان حەزیان لە فۆتۆیە وەک لە کوڕان. کاتە لە ناو مشتەریەکانی تۆ کچان زیاترن یا خاتوونەکان؟ بەڵێ. ئەمەش شتێکی کەش هەیە. کچانیش بەو پێی کە مەیکەپ زۆر ئەکەن. ڕاستە. نەک بەو مانای کە بەمەستمەوە زۆر ئەکەن یانی کە مەیکەپ ئەکەن. بۆ کامێرە پێم وابێت مەیکەپ کردن تۆزێک باشترە وایە؟ ڕاستە باشترە ئینجا تەڵەبی edit ی ژیان کەمترە. زیاترە وەڵای کچان edit ی زیاترە. بەڕاست؟ بەڵێ. کچان edit ی زیاترە بێ؟ بەڵێ تەڵەبیاتی کچان زیاتریشە. من من پێم وابوو بە پێچەوانەوەیە. نا ئەڵێ تەڵەبیاتی خۆیان ئا زیاترە. تەڵەبیاتی خۆیان زیاترە. بەڵێ. باشە. کەواتە کاری ئێوە زەحمەتترە کە ئەرێ مشتەری وایە وەڵا. خاتوونەکان. بەڵێ. تەواو؟ با باوە. هیلاکت نەکەین. ئەگەر حەزەکەی فۆتۆی تریشیان دوای دواتر بەرنامە بچێت. ئەزیەتت باش. ئەیەین دەست قەینا خۆش. با زیاتر ئاری بێت چونکە ئەمڕۆ بێ بۆ ئەو تایبەتتر بێت. ئەوە. بەخێر بێیت دەستەکان نەخۆش بێت. بەخێر بێی خاتوو هەر لە عەزیز. ڕێگەوە هیلاکمان کردی. لە خزمەتماندان زۆر سپاست سوپاس. دەکەین بۆ ئامادەبوونت. زۆر سوپاس. ئاسیا خەسرەو کێیە؟ چەندێکە خەریکی کاری فۆتۆگرافییە؟ من ئاسیا خەسرەو پۆلی دوانزەم تەواو کردووە. باشە. لە ساڵی 2015 دەستم بە کاری فۆتۆگرافی کردووە هەتا ئێستاش بەردەوامم. دەستەکانت خۆش بێت جا ئەو بابەتەی کە هەر لە سەرەتاوە دەستت پێ کرد چی بوو؟ سەرەتا لە ئیشی ڕێکخراوەکانەوە دەستم پێ کرد فۆتۆکانی ئەوانم ئەرشیفە کرد و ئەوانە بوو دواتریش تا سێ ساڵ هەر بەردەوام لەسەر ئەو ئیشە بووم ئیشی خۆبەخشیمە کرد بەڵام دوای ئەوە ئیشەکەم گۆڕی. دەستەکانت خۆش بێ هەر بەردەوام. کامێرەی جا سەحەر ئەو کەسانەی کە من بۆ خۆشم photographer بووم بۆیە ئەزانم ئەم شتانە کە photographer ەبی حەزەکەی هەرچی بابەتی فۆتۆگرافی هەیە بۆی کەیتەوە تۆش وای؟ بەڵێ. لە ماڵەوە چەند کامێرەی کۆنە هەیە؟ کامێرای کۆن یەک دانە ماوە. یەک دانە. هەر کۆنی تریش کۆ ناکەیتەوە؟ نەوەڵا تا ئێستا جا ماڵی ئەوان بە عام پڕیەتی لە لێنز و لەم frame عەینەک هینەکان هەبوو. با بڵێن فیلمەکان ئەوەی کە ئەیانخستە سەر هینەکان پێم وابێ لەوانە لە ماڵی ئێوەشا هەبێ وایە؟ لە ماڵی زۆربەیانە هەیە جا ئەگەر ئاسیا باسێکی ئەوەمان بۆ بکەیت کە ئێستا ئەزانین تەبعەن کۆمەڵە گۆڕانکاری بەسەر بواری فۆتۆگرافەریشا هاتووە ئەبێ بە بەردەوامی ئەوانیش update بن هەم خۆیان هەم شێوازی فۆتۆکانیان و هەمیش کامێراکانیان ئەمە ئاسانکاری زیاتر کردووە بۆ نمونە هەر بۆ خۆت یان وای کردووە ئیشەکەت ئەوەنەی تر زەحمەت بێت چونە بە بەردەوامی بێ بەدواداچوون بەردەوام لەگەڵ گۆڕانکاری تەکنەلۆژیا شتەکان پێشەکەوێت هەم لە ڕووی کامێراوە هەم لە ڕووی جۆری editing یشەوە پێشکەوتنێکی زیاتری بەخۆوە بینیوە لە چاو ساڵانی پێشتر هەم لە ئێستەشا خەڵک زیاتر ڕۆشنبیر بووە بەرامبەر فۆتۆ گرتن یانی تەڵەبیاتی کەسەکان زیاکا جاری وایە من ئیشێک بۆ کەسێک ئەکەم ئەڵێ ئاسیا خان ئەمەوێ ستایلی edit ەکەم بەم شێوازە بێ یان دەستکاری کردنی face م با ئاوا بێت. واتە خەڵک گەشتۆتە ئەوەی کە بزانێت شێوازی editing و ستایلەکەی چۆن و چۆن نییە. بەڵێ تا ڕادەیەک یانی خەڵک گەشتۆتە ئەو ئاستە. لێی ئەزانێ یان ئەڵێ حەزەکەم tone ی فۆتۆکەم بەم جۆرە بێ. وەکو لێزانینێکی تەواوەتی بڵێی لێزانین نە بەڵام وەکو ئەوەی حەزەکا کە چ شێوازێک بێ edit ەکەی یان face ەکەی چ color ێک بێ لە face یان دەستکاری بۆ نموونە لێوی کەی لووتی کەیت ئەوانەی تیایە. هەستێکی حەزبوون لە جوانی ئەوەی کە چۆنتر جوان دەربکەوێت جا خۆشت باست کرد وتت تەڵەبیات و داواکاریەکان زیاتر خاتوونەکانە وایە؟ ئەمە کارەکەت زەحمەتەکە چۆن؟ بەلامەوە سەیرە من زۆر پرسیارەکەم لەسەر ئەو شتە. بۆ؟ بۆچی تەڵەب و داواکاری کچان زیاترە لە ی کوڕان لە بابەتی فۆتۆیا؟ وردبینترن وایە؟ هۆکارەکەی ئەوەیە؟ وردبین وردبینیە یان؟ وردبینی ئەوەن هەردووکیان وردن بەڵام عادەتەن هەر کچان زیاتر حەزیان لە فۆتۆیە وەک لە کوڕان ئێستا من زۆر جار بۆ نموونە بووک و زاوایەک یەتە لای من ئەونەی زاواکە ئەڵێ تخوا ڕەسمەکان با زوو تەواو بێ بووکەکە وا ناڵێ حەزەکا زیاتر فۆتۆی بگریت. باسی بابەتێکی جوانت کرد بووک و زاواکان لەو ڕۆژانەیا تا چەند زەحمەتە چون پێم وابێ ئەو ڕۆژە بێت بە دڵی بووکەکە بێت و زۆر وردبینتر و با بڵێین وەسواسترە بێت لە هەموو مشتەریەکەی. چۆن ئەو هەر لە خوایتی زوو بەرامەکە و ئەو پڕۆگرامە تەواو بێ. زوو زوو تەواو بێ سدێنێ من لە کارێکی photoshoot ی بووک و زاوا بووم. زاوا زۆر زۆری حەز لە وێنە نەبوو ڕقی لێ بوو تا دوو فۆتۆی تەنیایی زاوام گرتبوو مەرێ تخوا تەواوی ئەگەر ئەوەندە تۆ لەناو بۆ نمونە هاوڕێکانی خۆتا متابەعەت کردبێت زۆر گوێت لەوە نابێت بۆ نمونە ئەڵێ ئەو پرۆسەی خۆزگا هەر نەبوایە. ئەزای بابەتی فۆتۆی جا ئێستا بۆ بە دوو شتیش دوو قۆناغ جاران یەک قۆناغ بۆ چوویتە نێو ستۆدیۆیەکەوە و هەندێک فۆتۆ دەگرت و تەواو. بۆ هۆڵی هەڵپەڕکێ و شاییەکە. ئێستا دوو قۆناغە، دەرەوەی لێتەوێ، ئەبێ لە دەرەوە فۆتۆیە بگری، ئینجا بچی بۆ ناو ستۆدیۆ. ستۆدیۆکەش. کێ لێتی ئەوێ؟ بێگومان هاوسەر لێتی ئەوێ. ئەها ئەوە گلەییەکی پیاوانە. ئینجا ئەوە ئاسیا شتێکی خۆشی گێڕایەوە، ئەڵێ دوێنێ تا زاوایەک تا دوو فۆتۆیم گرتووە خەریک بوو شێت بم. بەڵام بۆ ئێوە باشە ئەمە ها؟ زووتر کارەکەیە بەدەستەوە. خۆی وەڵایی تا فۆتۆکان زیاتر بێت بۆ نمونە چەند لەقتەیەکی زیاتریان گری بۆ کاتی هەڵبژاردنەکە دەست کراوەترە بی چونکە لەوەچێ لەو کاتەیا قەلەق بن بوک و زاوا هەردووکیان. هەم تەلەفۆنیان بۆ کەن کەی هێن ئەوانە لەوەچێ لە کۆتاییا کە هەڵیەبژێرنەوە هەنێ فۆتۆیان بەدڵ نەبێت. تۆ چەند فۆتۆیان بۆ ئەگری بۆ نمونە بۆ بۆ زاوایەک ژمارەت هەیە بە یانی ئەو ژمارەوە بەڵێ. فۆتۆگرافەرەکان ئەچیتە لایان ئەڵێ ئەوەندە فۆتۆ با بەرامبەر بە بڕە پارەیەک باسی پارە ناکەین ئەمڕۆ بەس باسی باسی ژمارەکان ئەکەین چەند فۆتۆیان ئەیتێ بۆ بۆ نمونە 20 فۆتۆیە بۆ ئەو 20 فۆتۆیە خۆت چەند فۆتۆ چرکێنی؟ بۆ نمونە ئەگەر بە پێی ئەلبومەکانە کە ئەلبوم کەن بوک و زاوا بە دوو جۆرە یان ئەلبوم ئەکەن یان ئەلبوم ناکەن ئەوانەی کە ئەلبوم کەن لە یانزە ئەگەر یانزە فۆتۆیان بوێ من نزیکەی پانزە لەقدە فۆتۆیان ئەگرم تر نازانم ئەکاتە چەند فۆتۆ جاری وایە هەر لەقدەیەک و من چوار فۆتۆ یان سێ فۆتۆ زیاتری ئەگرم لەوەچێ لە دانەیەک ئاگای لە خۆی نەبێ دوان تر هەنێکی لە کۆتاییا یەک لەقدە هەڵەبژێرین لە یەک فۆت لەو فۆتۆیانە کامەیان بەدڵ بوو بەدڵی خۆیانە بۆ نمونە من کاتێک ئەلبوم بڵێن ئەلبومێکی یانزە فۆتۆییمان هەیە من نزیکەی پانزە لەغدە بۆ 20 لەغدە فۆتۆیان ئەگرم دواتر خۆیان یانزە هەڵەبژێرنەوە بوک و زاوا. جا ئێمە زۆر جاریش ئەبینین ئەو شێوازی وەستانی بوک و زاوا لە ناو وێنەکانە زۆر زۆر گرنگە چون ئەبێ ژمارەی وێنەکان زۆر بێ حەزەکەن زۆر زۆر تایبەتیش بێ بۆ نمونە لەوانەی تریش نەچێت ئەمە پێم وابێ زەحمەتی کاری ئێوە زۆرترەکا ئەو شێوازی وەستانانە چۆن ئەدۆزنەوە؟ شێوازی وەستانەکان، تۆ بێ بزانی ئەو بووکە بۆ نموونە ستایلەکەی چییە، حیجابە یان حیجاب نییە، من زۆر جار لەگەڵ بووکەکەیا قسە ئەکەم ئەڵێم ستایلەکەت چییە، ئەگەر حیجاب بوو کۆمەڵێ لەقتەی حیجابی بۆ ئەنێرم، ئەگەر حیجاب نەبوو پێی ئەڵێم ئەم لەقتانە بۆ تۆ بە دڵی خۆتان هەڵیبژێرە. لە ئینتەرنێتەوە بەڵێ. باشە هەندێک کاری تۆ هەیە تەنها پەیوەست نییە بە بواری مۆدێلن و بوک و زاوا و ئەو wedding ەکان کە باسیەکەی تۆ کاری تریش ئەکەی لە پەراوێزی ئەم کامیانت کردوە بە کاری یەکەمت؟ لە ئێستا کاری بزنسەکە. بزنسەکە بۆچی وایە یانی ئەمە یەکێک نیە لە داواکاریەکانی فۆتۆگرافەر کە بریا وابوایە خەڵک یانی ڕاستە ئەوەش گرنگە یانی ئەوش بواری فۆتۆگرافیە بواری با بڵێین بزنسەکە و wedding و بۆ نمونە ئاهەنگی لەدایک بوون و خەڵکێک هەیە پێی خۆشە وێناگرێ و یەت لە بەرامبەر بڕە پارەیەکدا کۆمەڵێ وێنەی زۆر باش باش و ئاست بەرزی دەرەکەوێ بەڵام لە دنیای ئەمە پێچەوانەیە پێچەوانەکەی چۆنە هەندێک فۆتۆ کە فۆتۆی سروشتن ئەمانە زیاتر پارە ئەکەن ئەمانە زیاتر یانی لەنێو پیشانگاکانا کە ئەخرێتە ڕوو ڕەنگە فۆتۆگرافەرەکە بۆ ساڵێکی فرۆشتنی یەک فۆتۆی بەسی بێ. ڕاستە. ئەمە داواکاری نییە وەکو داواکاری ئێوەی فۆتۆگرافەر بتانەوێ لێرەوە بیخەنە ڕوو؟ بەڵێ داواکاریە بەڵام لەم لە کوردستانا ئەگەر بدەوێ ئیشی هونەر کەی ئەبێ لە پاڵ ئەوەیا ئیشێکی تر کەی بۆ ئەوەی بتوانی لە ڕێگەی هونەرەکەشەوە پەرەی پێ بەیت بەڵام من لەبەرئەوەی خوێندکار بووم نەمتوانیوە زۆر بچمە دەرەوە هاتوچۆی دەرەوە بکەم چونکە ئیشی سروشت دەبێت تۆ بچیتە شوێنە دوورەکان بۆ نمونە هەنێک گوند بچیتە ئەوانە تا بتوانی ئەو فۆتۆیانە بگری بەڵام وەکو ئیشی بزنسەکە لەناو شارا ئەتوانی زۆر ئەوە نیە بڵێی ئەچمە دەرەوە زۆر کاتم لێ بات. باشە جا لەوانەیە تۆ بەدوای لەختەیەکا بگەڕی زۆر زۆر تایبەت بێت بۆ نمونە بێ بچیتە شوێنێکی قەرەباڵغ یاخود بچیتە دەرەوەی شار یان بەس چەنەها ساعەت بۆی دابنیشی بۆ فۆتۆگرافەرێکی خاتوون ئەم بوارە چۆن بوارێکە تا چەند کۆمەڵگا تا چەند هاوڕێیان ئەندامانی خێزانەکەت پاڵپشتتن لەم ڕێگەیە؟ من سپاسی ماڵەوەمان ئەکەم کە زۆر زۆر پاڵپشتی منن هەم هاوڕێکانیشم زۆر زۆر پاڵپشتن کۆمەڵگاش تۆ بێ بیر لەوە نەکەیتەوە خۆی ڕاستە کۆمەڵگا لە سەرەتایە ئەڵێن ئەم ئیشە بۆ تۆ نابێت بۆ نمونە لەبەری تۆ خاتونی یان تۆ کچی نابێ ئیشی فۆتۆگرافی کەن تا ئێستە لە کۆمەڵگای ئێمەیا ئیشی فۆتۆگرافی بەس بە پیشەیەکی کوڕانە بینیویانە یانی ئەگەر سێریش کەی لە زۆربەی کەناڵەکانا بۆ نمونە کامێرەمانەکان هەمووی کوڕن وەک لەوەی کچی تیابێ زۆر زۆر دەگمەنە ئەگەر لە کەناڵێکا فۆتۆگرافەرێکی کچ هەبێ یانی ئەوەی وای لێ هاتووە هەم چیە لە ڕووی ئەکادیمیەوە شوێنێکی تایبەتمان نییە بە بواری فۆتۆگرافی کە بتوانی لە بواری فۆتۆگرافیا بخوێنی یانە بچیتە کۆلێژی هونەر یانە بێ بچیتە بەشی ڕاگەیاندن کە ئەمەش زۆر جار کێشە دروست دەکات. کەموکوڕیەکە ناگەڕێتەوە بۆ کچەکانی خۆشمان لانێ خۆیان زۆر بوێرانە نەیەنە پێشەوە. لە ئێستا کچان یانی من ئەیبینم بەرچ کچانێکی زۆر هاتوونەتە ناو بوارەکە وەکو ساڵانی پێشتر نیە ئێستا من کە لە ساڵی 2015 دەستم بە کاری فۆتۆگرافی کرد کچی کەمتر تیا بوو بەڵام لە ئێستا کچ زیاتر بووە. یانی کەمتەرخەمیەکە زۆر نەماوە بڵێی لە کچانایە. باست لەوە کرد وتت ناوەندی ئەکادیمیەکان بۆ نمونە پەیمانگەی هونەرە جوانەکانێ و لەگەڵ زانکۆش هەیە بەشی ڕاگەیاندن کە فۆتۆی تیا ئەخوێنرێ جگە لەم دوو بوارە زۆر جار وۆرکشۆپ و سیمیناری تایبەت ئەکرێتەوە بۆ. فێربوونی فۆتۆ، بۆ کرانەوەی زیاتری فۆتۆگرافەرەکە. بەشداری جۆرێک لەو workshop و سیمینارانەت کردووە؟ بەڵێ بەشداری زۆرم کردووە یعنی تەقریبەن لەوە چ نزیکەی بەشداری دە کۆرسم کردبێ هی بواری فۆتۆگرافی. باشە کامێرە ڕۆڵی چییە؟ کامێرەی باش و شتێک نییە ناوی کامێرەی باش و کامێرەی خراپ بێ بەوە quality ئەوە quality quality ەکە کامێراکەیە. باشە کامێرە چەند گرنگە بۆ photographer؟ photographer ئەگەر چاوێکی تایبەتی بۆ نمونە چاوێکی بینینی تایبەت بێ بینینێکی تایبەتی هەبێ ئەگەر مۆبایل بێ یاخود کامێرا بێ ئەتوانێ ئیشی خۆی کا بەڵام چیە جیاوازیەکە لە quality یایە ئەم کامێرایە quality بەرزە ئەوە quality نزمە یان بۆ نمونە مۆبایل quality نزمترە لە کامێرا هەرچەنە مۆبایلەکان پێشکەوتووتریش بێ quality ناگات بە quality ێکی کامێرا. ئەها جا باسی مۆبایلت کرد خۆت نێوانت چۆنە لەگەڵ ڕەسم گرتن بە مۆبایل؟ وەڵایی زۆر باش نیم. حەزت لەوە نییە؟ لانێ باوەڕی هەر پیشی نەبێت ئێستا ئێمە هەموو گرنگی پێین و فیلتەر دا فیلتەرت دابەزاندووە لە مۆبایلەکەتا بۆ ڕەسم گرتن؟ بەڵێ فلتەرم دابەزاندووە. ئەها کەواتە تۆش هەر هاوشێوەی هەموو ئەم شەپۆلە لانێ بەکارێنابێ بەڵام زۆر بەکاری نەهێنی ها؟ باشە زۆر جار. کەم زۆر جار ئەچمە دەرەوە ئەڵێم فۆتۆیەک ئەگرم جاری وایە کە ئێمە بۆ ماڵەوە بیر دەکەوێتەوە ئەونە مەشغوڵ ئەبم. سەحەر ئاسیا زۆر جار هەندێک کامێرا ڕەنگە ئاسیاش بزانێت tone ی واتە ڕەنگی زۆر بارزترە لە چاو کامێرەیەکی تر هەندێک کامێرە هەیە کە هی سەر کۆمپانیایەکە ناوی هیچ کۆمپانیایەک نابەین بە تەواوەتی ئەو وێنەی کە ئەیگری ڕێک سروشتیە هەندێک کۆمپانیای تر نەخێر لە سروشتی دەری خستووە واتە تۆ بۆ نمونە ئەم کراسەی من کە نیلیە نیلەکەم زۆر تێرترەکە ئەم شینەش زۆر تێرترێکە چۆن ئەڵێی وا دروست کراوە tone ەکەی ئەوەندە جوانە چاو تێرەکە هەندێک کامێری تریش هەیە تەنها لە ڤیدیۆیا وایە لە فۆتۆیا وا نییە جا من بزانم ئاسیا تووشی ئەم حاڵەتە بووە یان نا لە کامێرێکەوە بۆ کامێرێکی تر تۆ درک بەو گۆڕانکاری tone و ڕەنگانە ئەکەی کە هەیە ئەم کامێرێکی ئێستا بەکارینی لە چاو کۆمپانیای ترت بەکارهێناوە وایە؟ گۆڕانکاریەکەی چیە؟ باشە. یانی جیاوازی هەیە لە کامێرایەک و بۆ کامێرکای تر ئێستا من سێ سێ هینم بەکارهێناوە سێ کۆمپانیا کامێرای سێ کۆمپانیا با ناوی هیچیان نەڵێم هەست دەکەی بە جیاوازیەکانیان لەوە کامێرای یەکەم هەستمە کرد بۆ نمونە دیقەکەی کاڵترە لە ڕووی ئەلوانەوە کاڵترە دانەیەکی ترم کڕی ئەو color ەکەی تۆختر بوو بەڵام ئێستا هەستەکەم ئەمەیان color ەکەی باشترە لەو دوانەی کە پێشتر بەکارم هێناوە سروشتی ترە. ئەها سروشتی ترە. بەڵێ بۆ نمونە هەنێک جار کە وەک کاک گاری باسی کرد هەنێک هەیە کامێراکان quality ڕەنگی ڕەنگەکەی وا کاڵ کاڵەکاتەوە بێت تۆ لە editing ا ڕەنگەکە ڕێک خەیتەوە. مەرجە editing بکەین مەرجە ئەو فۆتۆی کە گرتوومانە بیخەینە لاپتۆپەوە و دەستکاری بکەین بۆ بۆ ئەمە بۆ بە مەرج ئێستا؟ وەکو مەرج مەرج نییە بەڵام وەکو ئەوانەی کە حەزەکەن فۆتۆی شەخسی گرن حەزەکەن دەستکاری کەن بۆ نمونە دەم چاویان ساف کەن و. بە مۆبایل خۆشیان وێنەیە گرن بەڵام کاتێک یەنە لای photographer ێ حەزەکەن edit ی کەن هەم دەستکاری face ی کەن هەم ڕەنگەکان هەم color ی لێبات لەبەرئەوە. باشە جا ئێمە زۆر جار photographer ەکان ئەبینین تۆزێک زۆر لە ئاستی خۆی زیاتر دەستکاری فۆتۆکان ئەکەن بۆ نمونە هەر لە بواری با بڵێن بزنسەکە کە تۆش وتت بەداخەوە وای لێهاتوو photographer ی ئێمە ناچارە زیاتر گرنگی بەم لایەنە بات لەبەر بژێوی ژیان زۆر جار ئەبینین دەستکاری فۆتۆکان زۆر ئەکرێت و لەوانەیە ئەمە تەڵەبی هاوڵاتیانیش وای کردبێت کە بوارەکە بەم شێوەی لێ بێت تۆ خۆت چەندێک لەگەڵ ئەمەی کە وێنەیەک دەستکاری زیا لە ڕادە بکرێت ئایا پێویستەکا بەڕاستی؟ وەکو ئیشی بزنسەکەم من خۆم حەز ناکەم زۆر زۆر دەستکاری کەم کە لە سروشتی ئەو کەسە دەربچێت بۆ نمونە جاری وایە تۆ ئەگەر بۆ نمونە با ئەوە دانێین کە بووکێک هێت بۆ لای من چووە بۆ ساڵۆن یەکەم جار دوای ئەوە هێت بۆ لای photographer ەکە لە تەبیعی خۆی جیاوازترە لەبەر makeup ی کردووە و جیاوازە دوای ئەوە تۆ کە فۆتۆکان یەگری بە کامێرا جیاوازترە دوای ئەوە کە edit یەکەی کۆمەڵێک دەستکاری کردن هەیە ئەڵێ دەستکاری لوتم کەو لێوم کەو face م بۆ زەعیف کەو غڵۆکەمە تەڵەبیاتی خەڵکە کە بەو شێوازە داوایەکات پێنج ساڵی کەش ببورە ڕاشت دەگرم پێنج ساڵی کەش کە ئەم وێنە نابیننەوە ئەڵێ باشە ژنەکە تۆ لێیان زۆر زۆر جوان ئێستا بۆ بۆ زاواش یانی بە پێچەوانەشەوە هەر وایە ها پیاویش پێم وابێت ئەو شتانە ئەکا یانی ئەوە نییە بڵێی تەنها. بە ڕەگەزی مێینە. خاتوونەکان چونکە لەو ڕۆژە زۆر مکیاجێکی تۆخیان بۆ کەن بەڕاستی هەندێک جار لە خۆشیان ناچن ڕاستە جا جی ئێستا ئەگۆڕێت. دەستکاریەکیش لە فۆتۆکە ئەکرێت دوو ئەوەندە گۆڕانکاری تیا گۆڕانکاری دروست بێت زیاتر ناهەقی دەست نیە ئەڵێ پێ ئەڵێ ئەمە نەبوو. خەفەتە خاڵە وەڵای پێنج ساڵ پێش ئێستا ئەوەندە گەنج بووی نەها چۆن بووی بەس بیری چۆتەوە ئەو فلتەرانە بەڵام و هەندێک لە دەستکاری و editing ی کەسەکانیش کردو. هەیە ئاری حەزیان لە ڕەسم نیە تەنیا لەبەرئەوەی هەست بە گۆڕانکاریەکانی تەمەنەکەن ئەڵێ ئەها چۆن بووم لە وەختایە بۆ نمونە لە وەختا ڕاستە. زەعیفتر بووم گەنجتر بووم ئاخێکی بۆ هەڵەکێشن لانێ هەر لەبەر ئەمە زۆر حەزیان لە ڕەسم گرتن نەبێ. باش ئاسیا ڕاستە. گەر حەز بکات تایبەتمەندی لە فۆتۆگرافی وەربگرێت بۆ بوارێک حەزەکا کام بوارە بێت بواری سروشتە بواری wedding ە مناڵە یانی ئێستا زۆر photographer هەیە تەنها ئیشی بەڵێ. مناڵ ئەکات تەواو یانی خۆی یەکلایی کردووەتەوە ئەڵێ من هیچ ئیشێکی تر ناکەم تایبەتمەندم بە بواری منداڵان. ئاسیا ئەیەوێ خۆی لە کامیانا ببینێتەوە؟ حەزەکەم لە پۆترەیتە. پۆرترەیتە. بەڵێ. بۆچی پۆرترەیت؟ چاوێکی پۆرترەیتی باشت هەیە؟ بەڵێ تا ڕادەیەک یەنی حەزم لەو ئیشەیە و لەو ستایلەیە حەزەکەم لەو بوارەیا زیاتر ئیش کەم. پۆرترێتی کام یەک لە کەسەکان جوانتر دەرەچێت؟ بۆ نمونە هەندێک لە photographer ەکان ئەبینین بە تایبەت بۆ کەسانی بەتەمەن پۆرترێتی ئەوان دانیشن و کات دانێن ئەڵێن ئەو تاڵە سپیانە ئەو چرچانە ئەوەنەی تر فۆتۆکە جوانەکا تۆ لات وایە کام یەک لە دەم و چاوەکان جوانترە بۆ پۆرترێت؟ وەڵای وەکو دەم و چاو من جیاوازی ئەوەم نەکردووە ئیشم بۆ زۆربەی زۆری کەسە تەمەنەکان کردووە هەم بۆ مناڵ بۆ پیر بۆ گەنج ئەوانە ئیشم کردووە وەکو ئەوەی بڵێم بۆ یەک دانەیان هیچ جارێکە ئێستا هیچی وام لە پۆرترەیتێکی خەیاڵم نیە. جوانی مامۆستا عومەری کەریم ئاغام بینی لەنێو فۆتۆکانا هەبوو مەبەستت لە تۆمارکردنی ئەو پۆرترەیتانەی هونەرمەندەکان چیە؟ خۆیان خواستیانە ئەو فۆتۆیانە بگرن یان تۆ خۆت حەزەکەی ئەمانە document کەی؟ ئەوەیان ئیشێک بوو لەسەر بۆ یادی سلێمانی بوو لەسەر کەسایەتیەکانی شار کردمان لەبەرئەوە ئیتر منیش مامۆستا عومەری کەریم ئاغام هەڵبژارد کە ئیشی بۆ بکەم و چون قسەم لەگەڵا کرد ئەویش بە خۆشحاڵیەوە داواکاریەکەی قبوڵ کردم. باشە جا وەرزیش کاریگەری هەیە لە فۆتۆیا وایە؟ هەندێک لە وەرزەکان لانەی جوانتر بێت لە فۆتۆکانا. بەڵێ خۆی لە وەرزەکانا جیاوازیەکی ئەوەی نیە بەڵام وەرزی پاییز جوانترە هەم خاستەن بۆ خەڵکیش کاتێ بێ ئیش وێنەگری حەزەکا لە پاییزا یان لە بەهارا وێنەکان بگرێت ئەو دوو وەرزە تەڵەبیاتی زیاتری تێیە بەڵێ. جەوی شاعیرانەترە لەو. شاعیرانەترە ڕاستە. location چەند گرنگە ئاسیا؟ بۆ نمونە هەندێک photographer ێ هەندێک location بەکارێنێ نایگۆڕێ. بەڵام شێوازی لەختەکان دەستکاری ئەکا، بەڵام بۆ هەندێک photographer ی تر نا، گۆڕانکاری لە کەسێکەوە لە بووکوزاوایەکەوە بۆ بووکوزاوایەکی ترەوە بۆیە زیاتر باسی ئەوە ئەکەین یانی بۆی خەڵک زۆر لەمان تێبگا یانی لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر ئەیگۆڕێ. بۆ تۆ گرنگە location؟ location گرنگە بەڵێ، تۆ ناکرێ هەر لە یەک location ا بمێنیتەوە و بڵێی هەموو ئیشەکانم لە یەک location ا ئەکەین، بەڵام تا ڕادەیەک لە سلێمانیا زۆر زۆر شوێنی وامان نییە یاخود بڵێن ئیشی تیاکەین یان زۆربەی شوێنەکان بووە بە پارەیەکی زۆر کە ئەو کەسە بیەوێ لەو شوێنەیا وێنەگرێت پارەکە زۆرە ناتوانێ ئەو پارەی چۆن پێ داوای بات. پارە ئەکەن ئەو شوێنانە بۆ ئەو شوێن نمونە؟ زۆر ئێستا لە ئێستا ناوی شوێن site ەکان نەبەی. نا ناوی شوێن نابەم باش. زۆربەی site ەکان بووە بە پارە لە هەن تا لە سلێمانیشا سێ site ئەتوانی وێنەی تیا گری دوانیان بە پارە یەک دانەیان بە free یە. یانی تا بووک و زاوایەک ئەو site free یەکان هەڵەبژێرن یەک دانە لەوە چێ پارەکە هەڵبژێرێ یاخود لەو بەینی ئەو دوانەشا ئەو دوانەی کە بە پارەیە دانێکیان پارەکەی زۆر زۆرترە ئەوی تریان کەمترە یانی بووک و زاواکە هەتا ئاستی داراییان زۆر باش نەبێ و site ی تریان هەڵنابژێرێ هەرچەنە site ەکان زۆربەی زۆریان شوێنی جوانی تیا ئەکرێ بە free بێت بەڵام دوای ماوەیەک ئەیکەن بە free بۆی خەڵک زۆر بچێ دوای مانگێک تەواو ئەیکەنەوە بە پارە. واتە سەرەتا ڕیکلامەکە ڕیکلامەکە ئەکەن بەڵام کە زانیان ئیتر کارەکە باش بوو پارە وەرەگرن هەقی location. خۆی لە خۆیا ئەو ڕۆژە یەک دنیا load لەسەر بوک و زاوا بە تایبەت لەسەر زاواکە هەیە خەرجێکی زۆرە جا ئەمەش پێم وابێ ئیتر ئەوەنەی تر بارگرانی دروست کا لەسەری جا ئێمە هەندێک جار ئەبینین کۆمەڵێک لە photographer ەکان کاری زۆر زۆر سەیر و سەمەرە ئەکەن لەبەرئەوەی فۆتۆکە زۆر زۆر ناوازە دەرچێ ئەم داهێنانانە تا چەند تۆ نێوانت لەگەڵیانا هەیە؟ بەڵێ. داهێنانەکان زۆر جار ئەڵێ با ورگم دەرنەچێ خاسە ئەوە بۆ پیاوان زیاترە چۆن بۆستم بۆ سەوام کرد برمە ناوە تۆزێ ئاوام بۆستام تۆزێ خۆی قسەی تەڵەکاتی پیاو تەنیا لەسەر ئەمەیە وایە؟ پیاوان با ورگم دەرنەچێ یان هەنێ کاتیش خانمان با ورگم دەرنەچێ یان با کەمەرم باریک دەرچێت یان زۆر جار بۆ نمونە خاتونەکە ئەڵێ با کەمەرم زیاتر باریکەم وەکو وا بێ هاتووە بۆ لای دکتۆرێکی جوانکاری نەک بۆ لای photographer. جا ئێستا لەگەڵ ئەوەی کە تۆ هەوڵەیەی بەژن و باڵای ڕێک دەربخەی هەندێک جار ئەبینم بۆ نمونە ئەها ئەڵێی. گەڵا بڵاو ئەکەنەوە یاخود بۆ نمونە light ێک دانێن لە سوچێکیەوە یاخود کۆمەڵێک چرای light هەیە لە فۆتۆکانا دای ئەنێن لە نزیکەوە ئینجا کەسەکە ئەخەنە سوچێکی ئەم جۆرە لە داهێنانانە تۆ تا چەند نێوانت لەگەڵیانا هەیە خۆت شتی واکەی لە فۆتۆکانتا؟ بەڵێ شتی وام کردوە ئیتر ئەو کەوتۆتە سەر ئەو کەسە حەزەکا بە چ شێوازێک فۆتۆکانی بگری خۆی تەڵەبیا دەکا ناکرێ من لە خۆوە بڵێمەوە چونکە من ئیش بۆ ئەو کەسە ئەکەم ئیشی بزنس تۆ بێ بە خواستی کەسەکە ئیش کەی نەک بە خواستی خۆت من حەزم لە چی بوو ئەبێ ئەو ئیشەت بۆ بکەم لەبەرئەوە من وا ناکەم خۆی حەزی بە چ شێوازێک بوو بە بەو شێوازەی کە ئەو داوایەکا بەو شێوازە من ئیشەکەی بۆ کەم ئەگەر بڵێت تۆ حەزەکەی ئاسیا خان ئیشەکان چۆن بێ من شێوازەکانی خۆمی پێڵم ئاوە ئاوە فۆتۆکان گری جوانترە بەڵام کە خۆشی حەزی لە چ شێوازێک بوو بەلای منەوە ئاساییە من بەو شێوازانە فۆتۆکانی بۆ گرم ناڵێم هەرە بێ من چیم ویستەوە بکەی. بە پێچەوانەشەوە وایە. بە پێچەوانەشەوە هەندێک photographer هەیە بە هیچ جۆرە هیچ فۆتۆیەک پیشانی بووک و زاواش نایەتەوە. یانی ئەوە تایبەتمەندی خۆیەتی زۆر لە جیانە پێم بێت ئەم دیوەیان زیاترە وەک لە دیوەکەی تر. هەتا بە هیچ جۆرە فۆتۆکە پیشانی بووک و زاوا پیشان نایەتەوە. هەتا ئەو ڕۆژەی کە بۆی ڕاکێشەوە ئیشی بینە. بەڵام کەسان ئەوە لە جیهاندا یانی لە وڵاتانی ڕۆژاوا زیاتر ئەم بابەتە باوە چونکە ئەڵێوە نهێنی پیشەکەی خۆمە نایەوێت تۆ هەم tone ەکە ببینی هەم دەستکاریکردنەکە ببینی. یان هەنێک جاریش ئەڵێ ستایلی خۆمەیە با زۆر تەداخولی ستایلەکە ئەوە ئەوەیان زیاترە. بەشداری پیشانگات کردووە وەکو دوایین پرسیار چەند پیشانگا بەشداری تیا کردووە پەیامت وەکو کۆتا پرسیار. من یەک پێشەنگای تایبەتیم کردۆتەوە کە لە ساڵی 2017 بوو کردو لە چاوی کچە photographer ەکە کە گوزارش بوو لە جلوبەرگی کوردی کلتوری بوو هەمووی 21 فۆتۆ بوو بەشداری نزیکەی 30 پێشەنگای هاوبەشیشم کردووە کە لە زۆربەی شارەکانی هەرێمی کوردستانا نمایش کراوە تەنانەت یەک دوو پێشەنگاش لە بەغداد بووە. هەر سەرکەوتوو بیت هیوادارین بەردەوام بیت. بەرنامەکە زۆر جوان کردین دوایش وێنەکانمان نیشان بە بەتایبەت ئەوەی ئاری با بزانین چۆن دەرچووە. بێگومان ئەمڕۆ بڵاوێکەم و پۆستێکم لەبەرەوە با. دەستەکانی خۆش بێت سپاس.